تۆ گاڵتاکەی سوێندم وەڵاهی بۆ بخۆ کە بەڕاستمە کامێرای شاراوە وەڵاهی نییە بەڕاستمە سوێندم بۆ سوێند بخۆ بە خوای گەورە گاڵتە ناکەم. هێشتا باوەڕ ناکەم. باشە دایک گیان خەڵک بۆ خەڵکین شتی باش هێشتا لە دنیای ماوە ئەمە دیاری خوای گەورەیە با شتێکشیت پێ بڵێم جارێک هاوڕێکم پێی وتم جارێک هاوڕێکم پێی وتم لەناو دوعاکانی خەڵکا بەدوای خۆتا بگەڕێ ئێمە تەنها دوعامان ئەوێت ئینشاڵڵا خوای گەورەش قبوڵی کات و ئەوەشی ئێمە کردومانە پارەی خەڵکە بۆ چاکبوون. ئینشاڵڵا لەگەڵ هەر هەنگاوێکت چاکە و خێر بێتە سەر ڕێت. بەخوا هێشتا باوەڕ ناکەم. ئەمڕۆ سێیەگەی ساڵە ئینشاڵڵا. چارەسەری نەخۆشی دەروونی وەرەگرم لەلای دکتۆر. بەخوا هەر هەست دەکەم مێشکم لەدەست دابێت. خوای گەورە خێرتان بۆ بێنێ. سوپاس مناڵەکان. ببورن. بووینە زێد لەسەرتان و لەم باشە سەرمایە ڕامان براکەم. گرتن. بچنە ژوورەوە فەرموون. خوای گەورە خێرت خوای گەورە بنووسێت. ئاگادارتان بە بێ چاکە بوویت ئینشاڵڵا هەژمار خێردار کات. ئەبێت. ببورە نەمانتوانی میوانداریت بکەین چایەکت بدەینێ. یاخوا لە کەم و عافیەتتان بێت. کوڕیمان ببورە. وەڵاهی ئێمەش کارمان هەیە و لەسەر ڕێگاین. ان شاء اللە یەڵڵا داوای سەلامەتە لێبوردن بن ئەکەین بچنە ئێمە ژوورەوە داوای لێبوردن ساردە. ئەکەین ئێمە سوپاس تۆمان ڕاگەیشت سوپاس بۆ یانی ئێوەش. ئەو خانووی ئێمە بۆیە چین ئاو و کارەبای هەیە و سەقفی هەیە و جەمەلۆن نییە. وەڵاهی ماڵێکی ڕێک و پێکە و زۆریش بە دڵتە بێت. یەڵڵا ان بڕۆن شاء ژوورەوە اللە سەرماتان نەبێ زۆر خوا سوپاس خێرت دایک گیان بنووسێت خوای گەورە خوا بتانپارێزێ ئاگادارت بێت. سوپاس.